يمكن ساعة سفرت تفله ورق بموكاريتر بنوسين عادة تاويتر أشي من هلسم دنجيتر عتلام ودانيش خاسد عالم بابي بيجيتر من سرخوش لطفة شاوي من دانيش دولايو تاجي سر برسيد شد قرهشتا ناچه حالا برسر تودي هر من نازانم أرچه قوت بم إمشوبان بيتف موكر كف موبير قصي خود فرمود كوربي درونت قاري کرد دانيشت تكياتو ناتاو چلي گەرەکتە دەستمی گر قەڵەم ڕەب بەردەڵان بچۆ بەشۆنی حالەکە پەیایکە ناو مەقسەکان بگەڕە تەنەو شار و پارکەکان دێ بەشکەم لێ نابێنەوە تکسەکان وەک ئەسپە و بازیک ناو دوکان کەدایەنن زەریفە سەندم لەبان تەختی خەو ئۆتاقەدام ناگیگیان من بێرە و هایتە کوێها بێرە بۆلام نەهات کەسە و ناو دەروونم شووری دەراتە تاکەی سەبورم ناتەقم لە بۆخس خۆم غورورم ناشکێ بۆ خۆم هیچ نە کۆرپەی دەروونم دوور بووگە چۆن ئەوە بەهانێ لێم مەگرد و من کە ئەنازەی بەیتە ڕەپم بۆی خەج نەکرد تۆ جۆم نەکرد پێ ئایسەکە چارێک نییە لە کوێنە شۆنی بزانم پرس خۆمەم کرد ئایسەکە چاوم ناخوسبان شێرم هێلانم چەندە حەبووی چۆڵ کرد من خراوم ئایسەکە دەرگای دڵم بازووکە وەرگا و گوێرەکە کار هات و ئەسچووگە ورد تەپۆتۆس بە زۆڕی وی و داڵگۆرە دڵ کەچە ئەیژیتە کەشتیە نۆخ بووگە گانان دیگیانە ئاخۆڕ پڕ بەردەمیانە من هەر شەو کردمە بەریانە من هەر شەو دەست بە سەریانە کێشان بەشکەم خەویانە شیرین بێت و کامیانە فامی بوو دەبەسیانە باگوم بناو دنیایانە لایەقە مناڵی دەروونمە لە کۆکمە بە کۆڵمە گیریانە قەبوڵمە تەنورمە چوار حرفی کووردە ئەنووسمە کە نورمە ڕۆژ ڕۆشنەکە سنوورمە دەمونمە برامە قورسی کامەڵەوێت زوانە دەرسی ناو موزیکە ئەوێتە مۆرفین نۆت تەزریقە پەیابوو ئاخری مناڵێکم دی وەقتێکە خەریکتە میزکردن کەشتیم بووم خوێنم تەی کێشا هەر لێرەکە دیم دەمەی تێرە بەرچاوم ئاخ گیانم تاقدیم پێت ئەکەم زینەک بی بم وەخشە پیاگنی من تۆم هەروە وێڵ کردو لەم بەینا تەخسیر خۆم بوو چۆنتە وە جۆم پێت نەکرد تەقدیر بوو گەیە هەرچێک بوو چاوگەل و بەستی دەست ڕاستم فرمیسکم ڕووینەوە باز نەتکینە ناقم بەست فەقەت خۆم بووگم ناو ژینە وتیان پێم نابێت ئەم کارە بیست پێرە دەست ناتاو بەحسێکە پڕ خوێنە سانینە نابێت بۆ من بێگانەست تازەست بیشێ لەم بە کۆڵەنجەکان وشەکان تاقەی خاتە ناو جف گوێچکرد قرمەی هاتۆ پەنجەت نەچوو بەش و نووسین ڕەپە سیاگە کاکە باشە پاپە باوکی هەست و خاس ناودارە ڕەپەتیمە قیمەت ژینە لێرە تاوان مەرگ بگیرە کۆرپەی داش و شێرە قامم کوشتەی کێڵە منجم پاشی بێڵە دەروونت قاوی کرمێڵە وەکین من بمرێت و جاز و کاری دابێ سەرڕاست تابوت قەتعی پەن زیارەتان شارنور خۆرە تاوڕە کردووە خاموش نابێت تازە سوک نایمانای شەش ڕاست شەش کار شەش هات جفتی وەختت تێبوت وەختێک کەنەوە ئیم کۆرەی مەغزم بوو تەختی خەیاڵ تەختە هێشتا ماگە بمناسی تۆ حافز قەلبی حتمەن باوەڕم بەخۆم بوو دەستێکم دانابوت عشقی مانگمدا بە جۆهر تاتۆی وەک خۆت چاوی بەسیاگە لە تووە و ئاڵەم و هاوخوێنی حەقیەس کۆلم بڕیاگە ئارام تواشێ من کە تۆ ناتاو مەغزی ناوڕە کوڵیاگە دەی حاڵی بە بانجف دەسم دووبرە کێشیاگە